سلااو خوێنکارانی خۆشەویست، لێکچەرەکەی پێشوو باسی urinary tract dysfunctionمان کرد. لێکچەری شەشەم ئێمەش لێکچەری حوتەمە کە باسی cardiovascular dysfunctionەکەین، نەخۆشیەکانی کۆندامی سوڕان لە مناڵان. دەست دەکەین بە سلایدی یەکەم گروپی نەخۆشیەکانی مناڵان کۆندامی سوڕان بریتیە لە congenital heart disease. نەخۆشیەکانی congenital heart disease ئەو نەخۆشیانەی کەوا مناڵەکە هەر بەم نەخۆشیە لەدایکە بێ. The incidence of congenital heart disease in children is approximately 5 to 8 per 1,000 live birth. About 2 to 3 in 1,000 infants would be symptomatic during the first years of life with significant heart disease that require treatment. نزیکەی 1000 منداڵ لەدایک بێ، نزیکەی 5 بۆ 8 منداڵیان نەخۆشی سکماکی ناتەواوی دڵ و کۆندامی سوڕانیە و هەتاوەکو تەمەنی 1 ساڵی ئینفانت 2 تا 3 دەرەکەوێ، یعنی لەو 8 2 تا وەکو 3 دەرەکەوێ، باقیەکەی تری لە دوای 1 ساڵیەوە دەرەکەوێ کە سیمپتۆمەکانی دەرەکەون. والإنفant will be symptomatic during the first years کە پێویستە عیلاج بکرێت. Congenital heart disease is the major cause of death. ئەمە لەوانەیە لە ئیمتیحان بێتەوە، بۆتان گرنگە، هۆکارێکی گرنگی مردنە other than prematurity، یعنی دوای prematurity. ئەمە لێکچەری دوومان لەسەر prematurity بوو. دوای prematurity congenital heart disease هۆکاری یەکەمی مردنە، یعنی prematurity هۆکاری یەکەمی مردنە، دوای prematurity congenital heart disease هۆکاری یەکەمی مردنە. In the first years of life، ئەمە بۆ مناڵی 1 ساڵە، باسی 5 ساڵ ناکەین. Although there are many more than 35 well-recognized cardiac deficits, the most common heart anomalies is ventricular septal deficit. زیاتر لە 35 جۆری cardiac deficit مانە، یعنی ناتەواوی دڵ، بەڵام لە هەموویان باوتر کە زۆر هەمانە ventricular septal deficit پێدراوە، پێوترێ VSD. ئەم معلوماتەیە زۆر گرنگە، ئەبێت جوان لە بیرتان بێنێ کە باوترینیان ventricular septal deficit. The exact cause of most congenital cardiac deficit is known. ئەمە معلوماتێکە بەس بیزانن گرنگ نییە، بەڵام ئەوەندە بیزانن زۆربەی هۆکارەکانی نەزانراوە. ئەنان هۆکاری congenital heart disease cardiac deficit، یعنی ئەو نەخۆشیە دزگماکانە هۆکارەکەی نەزانراوە. Most are thought to be a result of multiple factors. بە زۆری وا بیرەکرێتەوە کە فاکتەری هەمە جۆریەیە، including complex interaction of genetic and environmental influence، کە بریتیە لە پێکەوە هۆکاری جێنێتیک و هۆکاری environment influences، یعنی هەردووکیان کاریگەریانەیە. Some risk factors are unknown to be associated with increased incidence of congenital heart disease. هەندێک risk factor مانەیە کەوا پەیوەندی associated with، یعنی پەیوەندیان هەیە لەگەڵ زیادبوونی congenital heart disease، یعنی ئیتیۆلۆجیمان نییە، بەڵام risk factor مانەیە. ئەم فاکتەرانە هەبن ئەگەری زۆرێ مناڵەکە ناتەواو دەرچێت، دڵی ناتەواو بێ، کەڵین ناتەواو مەبەستمان تەنیا دڵە. maternal risk factors، ئەمە خەتم بەژێرەیە ناو تۆخم کردوتە بۆی باشی لەبەریکەن. هۆکارەکانی دایکی چین کەوا دەکات ئەو منداڵە دڵی کون بێ یا کۆ نەخۆشی دڵێ بێ، بریتینە چی؟ include بریتیە لە chronic illness، نەخۆشیە درێژخایەنەکان لە دایکەکە such as diabetic، یعنی ئەگەر منداڵێک دایکێک دایابیتیکێ بێ، زۆر ئەگەریە مناڵەکەی دڵی کونی بێ هەبێ، یاوەکو ئەو دایکەی کەوا تووشی فینۆلکیتۆنیوری هاتووە. ئەو فینۆلکیتۆن پرۆتینیەکە لە لەشدایە بۆی ئەوەی ئەنزیم کەمە بۆ مێتابۆلیزم کردنی ئەم کیتۆنە لە لەشە کۆ بێتەوە، کە گەر بێت و دایکەکە ئەم فینۆلکیتۆنیوریای هەبوو، ئەوە مناڵەکەی زۆری پێچێت دڵی کون بێ. Alcohol consumption
ئەو دایکانەی کە خۆنەوە بڵین مادە کولیەکان زۆرە خۆنەوە یاوەکو دایکێک exposure to environment toxin یاوەکو دایکانی کە بەر تۆکسینەکەون تیشک بێت یا infection یاوەکو تووشی infectionە بن بزانن ئەمە ریسک فاکتەرە هەمووی ئەبێ بگیزانن ئەم دێڕێ خوارە زۆر گرنگە لە چاوانی classification of deficit چۆن هۆکاری چۆن پۆلێنەکەین hard deficitەکان چۆن کۆد پۆلێنەکەین. There are typically two classification systems used to categorize congenital heart deficit. بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی پێوانەی دوو جۆر classification یانی دوو جۆر پێوانەیمانەیە جیاکاریمانەیە پۆلێنکردنمانەیە بۆچی بەکاردێت بۆ categorize یانی دابەشکردنی congenital heart disease. ئەوەی عادەتەن traditional دانەیەکیان ساینۆسە یعنی بەپێی ساینۆسس دابەشیانەکەین بۆ دانەکەی تر ئەمەی کە لە خوارەوە هایلایتم کردووە بڵین هیمۆداینامیک کارکتریستیک یعنی بە دوو شێواز ئەو پێنج نەخۆشیەی دڵ بە دوو شێواز دابەشەکەین بە شێوازێک ئایا ساینۆسە یا ساینۆس نییە شێوانەکەی تر هیمۆداینامیک کارکتریستەکەی چۆنە. ئێستا ساینۆسەکەی physical characteristic has been used as the distinguish features dividing anomalies into cyanosis deficit and cyanotic deficit. بەپێی physical characteristic has been used distinguish physical characteristic ئایا مناڵەکە تووشی ساینۆس بووە یا تووش هەندێک نەخۆشی دڵمان هەیە ساینۆسە بێ هەندێک نەخۆشمان هەیە ساینۆس نابێ ساینۆسۆی نەخۆشەکە شین و مۆرە لەگەڕێتەوە لەوەش خۆیە چێ ئۆکسیژینێکی کەم لە ناو خوێنیە ئەبێت بۆ ئەوەی دڵی ئیش ناکە ئەو ساینۆس جا هەندێک نەخۆشی دڵمان هەیە ساینۆسە هەندێکمانێ ئەساینۆسە کەڵێن ئەساینۆسیس یعنی نەخۆشەکە شین و مۆر نابێتەوە لەوەش خۆی بچێتەوە. The more useful classification system is based on the hemodynamic characteristic و شێوازەکەی تری دابەشکردنی نەخۆشیەکانی کوونبوون یا گوناتەوەی دڵ بریتیە لەسەر چی پۆلێنەکرێت لەسەر هیمۆداینامیک کارکتریستیک ئەش بە پێی blood flow pattern within the heart ئەو خوێنە لە ناو دڵە چۆن ئاراستەکەی گۆڕا نەگۆڕاوە کاریگەریەکەی چۆنە کۆ چۆنە ینی ئەمە شێوازێکی تی پۆلێنکردنە ئەمەی خوارەوە زۆر جوان ڕوونیەکردێتەوە. This blood flow pattern بەپێی هیمۆداینامیک چۆن بەپێی ساینۆسەگەس ئەساینۆتیک و ساینۆتیکمانە بوو بەپێی هیمۆداینام کارکتریستیکەش چوار جۆرمانەیە جوان گێڕاگرم بۆم چوار جۆرە چی یەکەمیان increase pulmonary blood flow دڵی مناڵەکە بە شێوەیەک کوونە کەوا دەکات خوێنێکی زۆر بڕوا بۆ سیەکانی خوێنێکی ئەجگار زۆر بڕوا بۆ سیەکانی یا decrease pulmonary blood flow یا بە شێوەیەک دڵی ناتەواوە کەوا خوێنێکی کەم بڕوا بۆ سیەکانی pulmonary blood flow. Obstruction to the blood flow without flow of the heart یا وەکو شوێنێکی دڵگیراوە ئەو خوێن بەرە خوێنێنەرانەی کە بە دڵەوە نووسراون شوێنێکیان گیراوە بەستم obstruction. Mixed blood flow چوارەمیان mixed blood flow in which saturated and unsaturated blood mix with the heart or greater arteries. خاڵی چوارەمیان mixed blood flow ئەوەیە کەوە دڵ بە شێوەیە کونا کە خوێنی پاک و پیس تێکەڵە بێت پاک مەبەستمان saturated خوێنی پیسش مەبەستمان desaturated saturated ئەوە یعنی پڕ بووە لە ئۆکسیجین خوێنی پاک ئۆکسیجین و desaturated یعنی دڵ بە شێوەیە کون بووە. ئێستا ئەمە خوارە پۆلێنکردن وتمان شێوازی یەکەم جە ساینۆتیکە یاکو ئەساینۆتیکە ئەمە لای ڕاست ساینۆتیک لای چەپ ئەساینۆتیک دوایەوە ئەساینۆتیک ئەوێتە increase blood flow لە ئەساینۆتیکە increase blood flow بەڵام لە ساینۆتیک ئەمەی لای ڕاست decrease blood flow لە ئەساینۆتیک ئەمەی لای چەپ چیمانێ obstruction to blood flow from the ventricle
يعني خوين جيراوا بناتهم جتنا ventricular لا أسان نتكيش mixed blood flow إحساس زاني من شون بوليا نكري همو نخوش كاني ناتواوي دل آوا بوليا نكري أماني خواروش همو جورا كان من يسال خوارو بوينه همو بشان دين أي بينين تماشا كان atrial septal deficit ventricular septal deficit patent ductus arteriosus ventricular canals coarctation aortas aortic stenosis pulmonary stenosis tetralogy of Fallot tricuspid atresia أمانة هموي نخوشيغاني دلن كوا دابش كراون بو 4 جروب أجل تماشي أمواني بكين أمواني لاي الرست كهم شينا وصورة لايكي صورة يعني خويني بيس أو خويني كوا أكسجيني تانية خوينا شينا جيش ببورا خوينا أم صورة ما بس خويني باكا لغل شينا جا أجل تماشي أم دويني بكين أم بشيل أمي لاي دستي راست أم دلدليكي تاو هيج كيشيكي نيا بلام أم دلي لاي دستي چپ كرنگكي نيليا أما ألم شوينة دابينين خويني راستو خويني لاي راستو لاي چپ هردو كي تيكلبو أم نخوش إسا أم وينة تايم بشانة دين بس همونا توايا كان بشانة دا تيغيشت إسا ما دابينين ألم بشوينة atrial septal deficit أما جوري كان وطمان 35 جور مان هيا 35 جور نخوشي ناتواوی دڵمانەیە کۆنجینیتەڵەکان ئەوەی کە لە دایک بی پیەوە دی ئەوە دیارە لەکوێی نەخۆشە ئەم جۆرەیان دیسانەوە دیارە ventricular canal deficit لە خوار ئەلەم لێرۆ کەناڵێک دروست بووە ئەم تیشکەیە بینن لێرۆ نەخۆشیەکە لێ ئەم جۆرەیان aortic stenosis یعنی ئەوەرتا شاخوێنبەر تەسک بووەتەوە خوێنی پێدا ناڕوە ئەمە ئەگەر ئەم جۆرەیان ببینی ئەمە pulmonary stenosis ئەو خوێنبەرەی کە خوێنە بە بۆسیەکان تەسک بووەتەوە لێرە کە کراوەتە ناو بازنەکە ئەگەر تەماشای ئەمەیان بکەین ئەمە 4 ناتەواوی لەسەری دیاری بووە ئەم دڵە لێرە 4 ئەمە پێترێت tetralogy of Fallot یعنی 4 حاڵەتمان هەیە 4 دەرگ بۆم دڵەوەیە هەر 4ەکەی نووسراوە یەکیان pulmonary stenosis right ventricular hypertrophy مانەیە ventricular septal deficit مانەیە لەگەڵ overriding aorta ئەمە 4 ناتەواوی لەسەر دڵ دیاریکراوە هەمووی دیارە دەبینی لە نێوان سکۆڵەی چەپ و سکۆڵەی ڕاست کونە یعنی خوێنی لای ڕاست و لای چەپ هەردوو سکۆڵەکە تێکەڵە بێ ئەبینین ئەلێرا کۆ خوێن تەسک بووەتەوە ئەمەی کە پێوترێ pulmonary artery stenosis بوو شاخوێنبەر خوێنی پیس و پاک بەیەکەوە بە ئەوە دیسانە هەڵەیەکت لە خوارە بینین ئەم بەشەی دڵ ئەستوور بووە right ventricular hypertrophy ئەمەش سەرەکەن سکۆڵەی چەپ خوێن ناکاتە لاو سکۆڵەی ئەفۆن ئەتریەم بەستراوە خوێن ناکاتە ناو سکۆڵە ئەمەش دیسان ناتەوایەکەی دیارە ئۆکێ ئێستاوانەی باسمان کرد هەمووی congenital heart deficit بوو ناتەوایەکان کاتێک ناڵەکە لە ناو سکدایەکی تووشی بوو بەڵام ئەوانەی ئێستا acquired cardiovascular disease acquired مەبەستمانەوەیە congenital نییە بەسمانەوە دوایەوە تووشی بێت یعنی ناڵەکەت بە دڵێکی تەندروستەوە لەدایک بووە بەڵام دوایەوە تووشی نەخۆشیە بێت یەکێ لەو نەخۆشانە پێوترێت چی bacterial endocarditis ئەمەی کە ناوپۆشی دڵ تووشی بەکتریا بوو bacterial endocarditis یاوەکو پێوترێتی subacute bacterial endocarditis SBE دوو ناوێ is now commonly referred to the infectious endocarditis ئەوە ئێستاکە سێ ناویمان هەیە BE SBE IE
bacterial endocarditis یا infective endocarditis یا پێوترێ subacute endocarditis ئەم دێڕە باس هەر سێ ناوەکەی بۆ دواز کردەوە زیاتر نییە. Okay, infection endocarditis is an infection of inner lining of heart. ئەمە زۆر گرنگە بێ بیزانی. inner lining of the heart بریتێ لە ئینفێکشنی ناوپۆشی پەردەی دڵ. طبعا ئەوە بزانن دڵ لە سێ چین پێکاتوە. endocarditis, myocarditis بۆ جۆرە لە سێ بەش پێکاتوە. کەڵێ endocarditis مەبەستمان چینی ناو دڵە، چینی ناوپۆشی دڵ. generally بەتایبەتی تووشی چێ بێ valve دەمەوانەکان. Although it can be occur without underlying heart disease, it is most often as a sequela or bacterial in children with acquired or congenital anomalies of the heart or great valve. پێشتر باوەڕوا بوو ئەم نەخۆشیە کاتێک تووشە بێ کە دڵ ئەمەلیات بکرێ، بەڵام وانە هەر بەکتریایەک بچێتە ناو خوێنەوە ئەگەری هەیە تووشی دڵیش بێت. هەر بەکتریایەک بچێتە ناو خوێنەوە ئەگەری هەیە تووشی ناوپۆشی خانەکانی دڵیش بێت. In past, endocarditis was believed to be highly associated with invasive procedures. لە ڕابردوودا باوەڕوا بوو ئەو کاتە مناڵەکە تووشی endocarditis بێت کاتێک ئەمەلیاتێکی گەورەی دڵی بۆ بکرێ وەکو قەستەرە وەکو دڵگۆڕین یا شتێکیوە، بەڵام وان نییە لە حاڵەتێکی زۆر احتیاطیشە تووشە بێت. However, endocarditis is mostly likely to occur from a routine procedure to the bacteremia. هەر پرۆسیجەرێکی بەسیط کەوا خوێن تووشی بەکتریا بکات ئەوە ڕاستەوخۆ لەوانەیە تووشی دڵشی بێت بەکتریاکە. Although it can be occurs after procedures such as وەکو dental work، یعنی کاتێک لە کاتی ئیش دکتۆر ددان ئیش دکات بۆ دکانی مناڵ سەرەکەی Staphylococcus ئەم بەکتریایە after invasive procedure دوایەوەی پرۆسیجەری دداری کولۆر یاکو پاکردنەوە شتێکی ددان دەبین ئەو بەکتریایە بە ئاسانی ئەچێتە ناو گەستڕۆئینتێستاینەڵەوە و ئەچێتە ناو یاکو هەر بەکتریا بچێتە ناو جێنیتۆیورینەری تراکتەوە. هەموو ئەم جۆرە بەکتریایانە تووشی endocarditis دەکەن. Okay. The most common causative agent ئەمە زۆر گرنگەکەوە هەمومان هایلایت کردو بۆتان. گەورەترین causative agent یعنی ئەو هۆکارانەی ئەو بەکتریانەی کە بنەوە هۆی endocarditis نەخۆشی پەردەی ناوپۆشی دڵ بریتین لە Staphylococcus aureus، Streptococcus viridans. ئەم دوو بەکتریایە زۆر جوان بدانن ئەبێتە هۆی ئینفێکشنی ناوپۆشی دڵ. causative agenti ترمان هەیە وەکو gram negative بەکتریا وەکو gram negative بەکتریاکان و هەروەها فەنگای کەڕوو وەکو کاندیدا ئەلبیکان، یعنی کەڕوو وەکو کاندیدا ئەلبیکانیش ئەم دوانەشە بنەوە هۆی ئیلتیهاباتی ناو پەردەی دڵ. Several laboratory findings may be suggested. چۆن نزانین ئەم نەخۆشیەمان هەیە بەم نەتیجەی مختبەری یا وەکو چی ECG کە ECG ئەەکەین بۆ منداڵەکە دەبینی prolonged PR interval. ئەمە زۆر گرنگە کە بیزانن PR interval کە ئەبینین لە ECG-ەکە ماوەی نێوان PR درێژترە لە حەدی خۆی، یعنی ئەو کەسەی کە تووشی ئیلتیهاباتی ناو پەردەی دڵ بووە ئەوە بزانن PR ئینتەرڤاڵی درێژە. یعنی چی؟ یعنی لەسەر ECG-ەکە دووری نێوان PR زۆرە. Radiographic evidence and cardiomegaly و ئەشعەی دڵ بکرێن دەبینین تووشی کاردیۆمێگالیاتوە. ئەمەش بیزان هەر کەسێک تووشی ئیلتیهاباتی دڵ هاتوو بێت تووشی کاردیۆمێگالی بێت. کاردیۆمێگالی یعنی دڵی گەورە بێت. ئەنیمیا تووشی ئەنیمیا بێت کەم خوێنی. Elevated erythrocyte sedimentation rate ESR بەرزە بێتەوە، لیکۆسایتۆسە بێت خڕۆگەسپیەکانی بەرزە بێتەوە، مایکرۆسکۆپیک هیماتوریە و بینین هیماتوریایشە. نەخۆشیێکی ترمانەیە پێوترێت ڕیوماتیک فیڤەرس
Rheumatic fever is poorly understood inflammatory disease that occurs after infection with group A beta hemolytic streptococci pharyngitis. group A beta hemolytic streptococcal ئەمە سێمین جارە باسەکرێت. وتمان هەرچی کاتێ تووشی فارنجایتس هاتین یعنی التهاباتی upper respiratory infection ئەوە گەرو هەرچی کاتێ تووشی ئەوە هاتین بەدوای ئەوە لەوانەیە گورچی لەمان توش بێت ئەوە دڵیش هاتە سەری ئەمە دووەم جارە سێمین جارە باسی ئەم گروپەکەین ئەم بەکتریایە کە تووشی یەکەم جار تووشی فارنجایتس ئەگەر عیلاج نەکرا دڵت تووشەکە ئەگەر عیلاج نەکرا گورچی لە تووشەبی. It occurs most often in late school. ئەمە زۆر بمێنبات کە دیارین کردبووتە. It occurs most often in late school age children and adolescent is real in adult. ئەم حاڵەتە زۆر گرنگە یعنی چی کە ئەوەی late school age یعنی تەمەنی 10 11 و 12 و adolescent يعني هتاوكو لە 10 ساڵیەوە هەتاوکو 18 ساڵی تووشی ئەبیت بەڵام لە ئەدەڵتە ئەم نەخۆشیە کەمە. It is self-limited illness that involves the joint, skin, brain and heart. ئەم نەخۆشیە سیستماتیک یعنی بڵێ هەموو لەش پێکەوە جواب داتەوە تووشی شوێنی تایبەت دەبێت یعنی بەکتریاکە لە هەموو لەشتە لەم شوێنانە ئەمێنێتەوە لە جوینتە دەزانن چی ئەنجومگەکان لە سکینە لە برینە لە هارتە ئەمە ئەو شوێنانن کە ئەم بەکتریایەتیایە نیشێتەوە کاری خۆیەکە. Cardiovascular damage ئەگەر تووشی دڵ هات ئەوە cardiovascular damage دەکە یعنی ڤالڤەکان دەمەوانەکانی دڵ دەمەیجە بێت دەمەیج یعنی تێک دەشکێ ئەمەش یەکێکە لە گەورەترین کۆمپلیکیشنەکانی ڕیوماتیک فیڤەر یعنی نەخۆشێک تووشی ڕیوماتیک فیڤەر هات کۆمپلیکیشنەکەی چییە؟ ئەوەیە لە داهاتووتە ئەگەر عیلاج نەکرا دەمانەکانی ناودڵ دەمەیجە بن تێکەشکن. خۆشی شۆک شۆک لای هەمووتان معلومە چی نەخۆشیەکە. شۆک cardiovascular circular failure پێوترێت یعنی خوێن نەڕەبووی شوێنێکی لەش is a complex clinical syndrome characterized by inadequate tissue perfusion to meet the metabolic demand of the body. پێناسەی شۆک چییە؟ شۆک زۆر لەسەر زمانی هەمومانە زۆر جار باسی یەکەین شۆک بریتێ لە چی سێکولارتری فەیلەر یعنی خوێن نەڕەبووی شوێنێکی لەش a complex clinical syndrome حاڵەتێکی کلینیکەلی زۆر دیارە کۆمپلێکسە. Inadequate tissue perfusion یعنی خوێنی تەواو ناگاتە هەموو شانەکانی لەش to meet metabolic demand تاوەکو بەشی میتابۆلیکی جسم بکات body resulting in secular dysfunction eventually organ failure لە نەتیجەیەکی secular dysfunction لەبەرەوەی خوێن ناتوانێ بگات بەهۆی ناسکی دڵەوە یان بەهۆی ئەزیەتی دڵەوە. Although the causes are different هۆکارەکانی شۆک زۆرن physiological consequences are the same and include hypotension هەرچی فیسیۆلۆژیک هۆکارە نەتیجەی hypotension لەگەڵ شۆک هەردووگیان هەمان فیسیۆلۆجیانەیە هەردووگیان وەکو یەک سایمپتۆمەکانشیان دەرەکەوێت یا وەکو تیشو هایپۆکسیا تووشی نەخۆشە ئەو کەسەی مناڵێت ئەو کەسەی تووشی شۆک هاتووە هایپۆتێنشنە تیشو هایپۆکسیا یعنی ئۆکسیژنێکی کەمانە و شانەکانی لەشێت لەبەرەوەی خوێن بۆی نەڕۆشتن مێتابۆلیک ئاسیدۆسە بێت ئەمەش بیزان یعنی لە شۆک چی گرنگە ئەو سێ سایمپتۆمە هایپۆتێنشن tissue hypoxia, metabolic acidosis. Circulatory failure in children result of hypovolemic أو مناڵەی کە تووشی hypovolemiایە تووشی شۆکەکە altered peripheral vascular resistant یا resistant vascularەکانی جسم pump failure ئەگەر دڵیش نەتوانێت پامپ بکات ئەوە تووشی شۆک
آخر سلاید کە زۆر بەلامە گرنگە هەموو جارێک نرسینگ دایگنۆسس. سێ نرسینگ دایگنۆسم بۆ نووسیون. Nursing diagnosis یەکەم high risk for fluid volume deficit related to cardiac surgery. High risk for fluid volume deficit related to cardiac surgery. ئەو منداڵی کەوا ئەمەلیاتی دڵی بۆ کراوە ڕاستەوخۆ تۆ نێرسێک ئەبێ بیرت لای ئەوە بێ کە ئەم ناڵە ئەگەری زۆری هەیە تووشی fluid volume deficit بێ. یعنی شلەیەکی کەم لە لەشیە ئەبێت لەبەرەوەی خواردن کەمەخوا کاردێک دڵی لاواز دڵ لاواز بوون مانای وایە فلوودی لەشت کەمە بێتەوە. دووەم nursing diagnosis high risk for altered peripheral tissue perfusion related to inflammatory of blood vessel or congestive heart failures. ئەبێ ئەوە تۆ ئەوە بزانی ئەو کەسەی کە تووشی inflammatory bowel vessel بووە یعنی ڤیسڵەکانی خوێنبەر خوێنێنەرەکانی ئینفلامێشنیە یاکو congenital heart failure یاکو نەخۆشی دڵیە یعنی ئەگەر مناڵەکە تووشی نەخۆشی دڵ هات کۆنجێ هەر جۆرێکی نەخۆشیێکی دڵ یاکو inflammatory of bowel inflammatory blood vessel یعنی مولەکانی خوێن ئینفلامێشنیە بوو ڕاستەخۆ تۆ بێ بزانیت ئەم نەخۆشە high risk for altered peripheral tissue perfusion ڕاستەخۆ بێەوە بزانی کەوە خوێنێکی کەم ئەگاتە هەموو جسمی کە خوێنێکی کەم گەشتە هەموو جسمی معنای وایە شلەیەکی زۆر لێ کۆبێتەوە معنای وایە ئۆکسیجین کەمەڕا بۆ دەرەوەی لەش ئۆکسیجین کەمەڕا بۆ هەموو جسمی معنای وایە خۆراک کەمەڕا بۆ هەموو شانەکانی لەشی ڕاستەخۆ ئەبێت ئەوە بزانی بۆ چونکە congenital نەخۆشی دڵ ئەوەی لێکەوێتەوە. pain related to the هەندێک جار related to the lymph swelling not inflammatory of joint. پەیوەندی بە چی وایە لە نەخۆشی دڵە پەیوەندی بەوە هەیە کەوە لیفنۆتەکانی ئاوساوە لەگەڵ جوینەکانی لەشی هەموو جوینەکانی هەموو جونگەکانیشی ئینفلامێشنی کرد. ئەوەی شۆکاریدن دەستان خۆش بێ و زۆر هیوادارین بۆ لێکچەری کۆتایی ئەو لێکچەری دوایەمە بە سەلامەت بمێنەوە و هیوای سەرکەوتن نامۆ دەخوازین.